لانوی تشرین یکمی سالی 2020 لە سەردەمی مصطفی کازمی سەرۆک وەزیرانی پێشووی عێراق لەگەڵ هەرێمی کوردستان ڕێکەوتنی شنگال و ئاژۆکرا چەند خاڵوبەندێکی تێدا بوو بۆ ئاسایکردنەوەی دۆخی شنگال لە ڕووی داری کارگێڕی و گەڕانەوەی ئاوارەکانی شنگال کە لە دوای شەڕی داعشەوە ئاواری ناوچە جیاوازەکان بوون بە تایبەتی زۆرینان لە کەمپەکانی هەرمی کوردستانن. بەڵام تا ئێستا حکومەتی عێراق پابەندی جێبەجێکردنی ڕێکەوتنەکە نییە. خەڵکی شنگال ئەیانەوێ بگەڕێنەوە بۆ ناوچەکانی خۆیان، بەڵام کۆمەڵێک ڕێگری لەبەردەم ئەوان هەیە بە تایبەتی لە شنگال کە دۆخی تا ئێستا ئاسایی نەبۆتەوە. زیاتر قسە دەکەم سەبارەت بە ئاسەنگەکانی جێبەجێکردنی ڕێکەوتنامەی شنگال و هەروەها ئاسایی بوونەوەی دۆخی شنگال. بەڕێز هەرمان میرزا بەگ، وەکیلی میری زیدیان لە بەعدرێەوە لەگەڵمە. بەڕێز هەرمان، ئەم کاتەت باش. ئاسەنگەکانی بەردەم جێبەجێکردنی ڕێکەوتنی شنگال چییە؟ کێ ڕێگرە لەوەی کە دۆخی شنگال ئاسایی ببێتەوە؟ سوپاس خوشکا گولبەخ. بەری هەر تەشتێکی ڕۆژەکە پیرۆزە ئیرۆکە، جەژنە جەمە ئێزدیایە، جەژنە هەموو ئێزدیا سەرانسەری جیهانێ پیرۆزی دکەم. ئینشاڵا ئەف جەژنە ببێتە جەژنە ئاشتی و براتیە و پێکڤەژیانێ بۆ هەموو ملەتێکی و هەموو دینێکی سەرڤێ ڕووی عەرەبی ژێدەن. یادی تر شتێک و یێ باڵکێش و سرنجڕاکێش کۆکەم بینم لێبرێنین، ئەف ئیتیفاقیە شنگار زۆر درێژ بوو، یانۆ هەتانۆکە چوو گاڤێک نەهاتیە هاڤێتنە ئەف خەلکە، یانۆ متمانێ ڤێ ڕێکەفتنێ بکەتن. ژبەر چەندین هۆکارێت کوێت گرنگی ئیرۆکە ڕوودەن منتەقێ، ژبەر وان چەندە نایەتە جێبەجێکرن. ئێک ژبەر کو نهۆ حەژدە شەعبی و گروپی دین چەکدار لە شنگارێدا زاڵن کو شێوەیەکی خۆسەر ئاخە شنگاردا گرتینە و خەلکی شنگار هەم نە خزمەت گوزاریەکی نە تشتێکی پێشکەش کەنە و خەلکی شنگار هۆسای هەلاویستیت هێلن ڤێجا یافەرەك و ئەو دوا دا چۆنێکی خۆبکەن و یەگرێدای ئەف سالفێت ئەقلیمیەت نابەینا هیلال شیعی و گەرەک کاری دیت هاتینە کرن ناهێلنە ئەف ڕێکەفتنە جێبەجێ بێتن و خەلکی ما خۆببینتن یانۆکو ئیستیفادەکەش لێ ڕێکەفتنەکە. ڕاستی ڕێکەفتنەکە ڕێک و پێکە، ڕێک جوانە، تالیێ مرۆڤاتیەدا، تالیێ ئینسانەتیەدا وێ هاتیە دانان سەردەستی مەزنترین ڕێکخراوە جیهانی UN یانۆ ئێکش ڕێکخراوێت باوەری پێکریە لە دنیایەدا لەگەڵ حکومەتە هەرێما کوردستانە، لەگەڵ سەرۆک وەزیرە ویدامی مستەفا کازەمی جوانترین شێوە شکلەکی ڕێکوپێک هاریکاری ئەخوی خەلکی کردن و ئەف ڕێکەفتنە دروستکردن بە سەتانۆکە چشێک نهاتیە جێبەجێکردنە. باشە، بەڕێز هەرمان، مەترسیەکانی دواکەوتنی جێبەجێکردنی ڕێکەوتنامەی شنگال چییە؟ بە تایبەتی ئێستا زیاتر لە 9 ساڵ تێدەپەڕێتەوە خەڵکە لە سەر ماڵ و حاڵی خۆیان و زێدی خۆیان دوور کەوتوونەتەوە. ئایا گۆڕینی دیموگرافیای شنگال، دەست بە سەرداگرتنی شنگال لەلایەن هێزە نایاسایی چەکدارەکانەوە لەوێ مەترسی بۆ سەرداهاتووی ئەو ناوچەیە چی دەبێت؟ تاکید یا هەرە پیشەیەک و ڤیانە خەلکێ ئەو کەسێ نهۆدات بتن پشتی چەند ساڵێکی دێ هەکە ڤی شکلی بوو دێ دوور بتش ئاخە خۆ فسافێ دیموگرافی دێ کارتێکردنەکە مەزن کەتن چەنگو ئەو کەسێ 9 ساڵە و 10 ساڵەت ناڤاکەم پێدا بت و هەکە درێژتر لێ هات ڤی شێوەیی بتن چوو وەفاوی وەلاوی وەک دەیک و بابێت و خوشک و برایەتی نامێنێتن چەنگو نەزانت شنگار چییە. هەتا ئیرۆکە تو بینی چەندین کەسانت من دیارژی بەحس کریەک و شنگار ئیرۆکە خەلکی شنگار کەم پێت دانێتن وارێخ و ماڵە خۆت دوزانیت 20 مێتری و 40 مێتریدا کەس نابێتە خودان وار و خودان ملک. تاکید خەلکی گرێدای ئاخە خۆیە بەلێکە ئەف بەڵێ. باشە، بەڕێز هەرمان، حکومەتی هەرێمی کوردستان بەردەوام پێداگری لەسەر جێبەجێکردنی ڕێکەوتنامەی شنگال دەکاتەوە و حکومەتی عێراق پابەند نابێت بە جێبەجێکردنی ئەو ڕێکەوتنە. ئێوە کۆمەڵگەی زیدیەکان لەگەڵ چ لایەنێک زیاتر لە پەیوەندیدان بۆی کە گوشار لەسەر حکومەتی عێراق دروست بکرێت بۆ گەڕانەوەی ئاوارە زیدیەکان بۆ ناوچەکانی خۆیان و ئاسایکردنەوەی دۆخی شنگال. ئایا هیچ بەڵێنێکتان پێدراوە کە ئەم ڕێکەوتنە جێبەجێ بکرێت و دۆخی ئەو ناوچانە ئاسایی بکرێتەوە؟ تا
تأكيد الدهينة يعني كنت لالش ده سفير بريطانيا هاد بو جناب ميري و مجلس روحاني وكساتيت يزيد يا دا خواص اللي كل يا بصدين جارا أفريقيا كفتن تشتهري يجرين بيا تبابتي مداك وبراسي جريداي خلكي ما جريداي روشة آواري جريداي معانات تزيايا يعني أفقلك تشتكى كو إنسان قارة فيري كفتني جيب جيكة داخلك بزفرة قال أمريكا جي بري تشاندك من قنصلي نوي قشتي أمريكا هاو كردستاني من ديت أزقال أخفي وقتك كيم دا هر دي سامة دا خواسيا جي كري همو ولاتان ديت دنيا يكو بردوام أم دا خواسي ليت كين كو ريكا چاري كي ببينم بس باشترين ريكا چاري افتفاقيات نافينا هريما كردستاني وحكومتا فيدرالي دايا اوات شاكي باشا بيتا جيبا جيكرن بل دست الدركي ويتهين في كاري دا وكراهيك نابنت آلي مجال إنساني دا دو آلي هذا حكومتا هاريما كردستان سر داريه قلت كد يك خلقي ويا ملتي ويا يعني في حكومتي يادوي جي بسافك مروفاتي لدرنتن سالفة إنسانتي قلق مزن برشافي خود بينتن بلي براستي أو دي أجندات السياسين أو أوان كارين خوين طايبتي تهين باشا دوخي أوركاني شنغال استا بقشتي چون آيا لعني نيو دولتي بالبشتي أوركاني شنغال دكات بشكلو كساني خلقي زدي كرفين راون لسردمي داعش تهشتا نقراونة وحكومتي هرين بردوام لهولي قرانة ودوزينوي أو كسانيكا شارنوسيا ناديريا بيسروشوينن لم باروا تا چند حكومتي هرين توانيوتي بال پشت بيت حكومة هرمي هرش دسبيك دا كمكتب رفانديا حتى دورس كرين جناب السروكي هرمي بهمو بال پشتيا كيفا هاري كاري كر هاد نجيب بيفك جوان ويا بيت قلمك زيرين بيت قلم دان جناب السروك بارزاني بشكل كي واضح واشكرا برامبر دنياي هموي كيشا ايزدي بهمايكا هر جوان دان اسكرن يعني بيش مرقا ايروكا سنبلا برخداني وبيش فبرنيا افا ملتك كامل بارزتن سروكي بشكل كي جوان وصفه وانكر حكومة هريمي چو تقصيرينا كريت همو بواركي دا اگه تو بي الالي آواري تو زاني آواري بو ندنافا كان پيدا هر جيانكا در بدري نخوش راس ناف خلق خودانا بس هر بيت اسيت كود نافا كان پيدا وقت نافا كان پيدا دجيتن حكومة عراقي تو لبرنا همو رقريا كت كتن منظمات الدولية هاريكارية سرقتها كتن أفت شكي سيرة يعني نشنغار أفضانت كتا خلق بزفرت نهاريكارية خلقيت كتا الفي آلي دويتا خلقي بزفرينتن دويتو خلقي بزفريني بيتو ريخوشكرك ببوراتو كارت باش برابك إذا بقارتن بيتن جيانا خبري فببتن بله برز هرمان ميرزابك وكيلي ميري زديان لا بعد ريو لقل كردستان بيسو چواربوي زور سباس